داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دەکەین لەسەر جێبەجێکردنی ئەو دوو خاڵەی خوارەوە. یەکەم وەرگرتنی ڕەزامەندی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بۆ دابینکردنی موچەی ئەو کەمەندام و خاوەن پێداویستیانەی کە مامەڵەکانیان تەواو بووە لە بەڕێوەبەرایەتی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی کە تاکو ئێستا موچەیان بۆ دابین نەکراوە لە ساڵی 2013ەوە بەهۆی قەیرانی دارایی و ناهەمواری باری ئابووری کوردستان. خاڵی دووەم هاوتاکردنی موچەی کەمەندامان و خاوەن پێداویست تایبەت لە کوردستان لەگەڵ کەمەندامانی حکوومەتی فیدرالی کە موچەی کەمەندامانی کوردستان بڕی 150,000 دینارە بۆ ئەو کەسانەی هیچ موچەیەکی تریان نییە و ئەو کەمەندامانەی فەرمانبەرن موچەکانیان بە بڕی 100,000 دینارە. لە کاتێکدا موچەی کەمەندامانی حکوومەتی فیدرالی بۆ ئەو کەمەندامانەی سەڵتن موچەکانیان بڕی 125,000 دینارە و ئەو کەمەندامانەی خێزاندارن وەک دەرماڵە بڕی 50,000 دینار بۆ خێزان دابین دەکرێت و هەژمارکردنی دەرماڵەی دوو منداڵ کە تەمەنیان لە خوار 18 ساڵە کە بڕی دەرماڵەکە هەری منداڵێک بریتە لە 50,000 دینار کۆی گشتی موچەکە دەکاتە 275,000 دینار. جگە لەوەش ئەو کەمەندامانەی ڕێژەی کەمەندامیان دەگاتە 175 دەرماڵەی بەخێوکەر دەیانگرێتەوە بە بڕی 170,000 دینار بۆیە جەخت دەکەینەوە لە سۆنگەی ئەو دوو خاڵەی ئاراستەی بەڕێستان دەکەین بە مافێکی سروشتی خۆمان دەزانین وەک سەرجەم چین و توێژەکانی تری کۆمەڵگا کەوا کەمەندامان و خاوەن پێداویستی تایبەت شایانی زۆر لەوە زیاترن کە بۆ ئەوەی ژیانێکی ئاسایی بژین.